بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوامین یەکێک لە تەوەرەکانمان باس لە بابەتێکی زۆر گرینگ دەکەین زۆر جار بەهۆی نەخۆشیەکەوە یان پەتایەکەوە ئەڵێ باوەڕکەوام لێ هاتووە تامی یەک شت ناکەم بۆنی یەک شت ناکەم خۆی ئاری زۆر کات دوای کۆرۆنا زۆربەمان ئەڵێین هەستی بۆنکردنمان زۆر نەگەڕاوەتەوە وەک پێشووتر. ئەنجا بزانین ئەمە لە زانست لە ڕووی زانستیەوە ڕاستە دروستە ئەم بابەتە هۆکارەکانی لەدەستدانی هەستی بۆنکردن چییە؟ هۆکارەکان چین؟ نیشانەکان چین؟ ئایا هەر تەنها ماوەیەک دەخایەنێت هەندێک جار بەهۆی پەتایەکەوە ماوەیەک ئەو هەستی بۆنکردن و تامکردنت نامێنێ یان بە بەردەوامی وەکو لانە باسی کرد بەهۆی کاریگەریەکانی کۆرۆناوە دەمێنێتەوە یان نا؟ لە دەستەواژەیەکی کوردەواری خۆمان هەیە ئەڵێ فڵانە مناڵ بە بۆن کەوتووە وەڵا باسی گەورەش ئەکەن ئەڵێن بە بۆن کەوتووە بزانین بەڕاستی وایە ئەمە هەیە لە ڕووی زانستیەوەش دەستەواژەیەکە پێی بوترێت بە بۆن کەوتن زۆر پرسیاری تر دکتۆر محەممەد جەزا پسپۆڕی نەخۆشەکانی قوڕگ و لوت و گوێ وەڵاممان ئەداتەوە دکتۆر گیان بەیانیت باش بەخێر سڵاو لێبێ دکتۆر گیان بەخێر بێی. یاخوا بەخێر بێی دکتۆر جارە با پێشەوەی باسی لە دەستدانی هەستی بۆن کردن بکەین پڕۆسەی بۆن کردن چۆنە یانی مرۆڤ چۆن بۆن ئەکات؟ بۆن لە ڕێی هەواوەیە. باشە. ڕێڕەوی بۆن کردن لە ناو لووتایە. دەماری بۆن کردنیش لە بەشی سەرەوەی لووت بڵاوە بێتەوە. باشە. بە هۆی ئەم دەمارەوە کە ڕێڕەوێکی دووری هەیە ئەچێ بۆ ناو مێشک لەوێوە بۆ سێنتەری بۆن کردن. زۆر باش. هەرچی ئاستەنگێک دروست بێت لەم ڕێڕەوە ئەبێتە هۆی تێکچوونی بۆنکردن یا بۆن نەکردن. باشە دکتۆر زۆر باش ڕوونت کردەوە کە شێوازی بۆنکردن چۆنە بە شێوازێکە بەڵام چی بڕیار لەوە ئەیات کە کەسێک لە کەسێکی تر جیاوازتر بێت هەستی بۆنکردنەکەی بۆ نمونە کەسێک هەیە ڕەنگە چەند خولەکێک بەسەر بۆنەکەیا بڕوا هێشتا هەستی پێ نەکردبێت بەڵام کەسانی تر هەیە ڕاستەوخۆ هەست بە بۆنەکە ئەکەن بەڵێ. ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ زوربەی کات ئەو کێشانەیە کە لەم ڕێڕەوە دروست دەبێت. وەک چی؟ هەرچی ئاستەنگێک دروست بێت بۆ ئەوەی کە لووت هەناسەی باشی پێ نەرێ ئەبێتە هۆی ئەوەی کە ئەو بۆنەی کە لە هەوایە نەچێتە ئەو شوێنەی کە بۆ هەستیاری بۆنکردن ئیشی پێ ئەکرێ. باش. بۆ نموونە هەموو جۆرەکانی لووتگیران هەرچی هۆکارێکی هەبێت کە ئەو کەسە ناتوانێ لە لووتیەوە هەناسە وەرگرێ، ئەبێتە هۆی ئەوەی کە نەتوانێ بۆن بکا یا کۆڵەکە کەم خواریش بۆن بکا. کۆڵەکە خواری لووتیش؟ بەڵێ. کۆڵەکە خواری لووت ئەگەر زۆر خوارێکە بە جۆرێ بێ کە ببێتە هۆی لووتگیرانی زۆر، چونکە لووتگیرانی کەمیش ئەبێتە هۆی کەم بۆنکردن، بەڵام ئەگەر لووت بە تەواوەتی بگیرێ ئەبێتە هۆی بۆن نەکردن. ئەمە لە لایەکەوە، لە لایەکی تریشەوە ئەو هۆکارانە چین کە ئەبێتە هۆی گیرانی لووت؟ بەڕاستی لەم چەند ساڵەی ڕابردووە ئەم ڤایرەس و کۆرۆنا و ئەمانە کاریگەرییەکی زۆر زۆری هەبووە لەسەر ئەوەی کە دەماری لووتیش یا لاواز ببێ یا بە تەواوەتی لە ئیش بکەوێ یانی شەرت نییە هەر گیرانی لووت بێ بەڵام گیرانی لووت هۆکارەکەی زۆرە باشە بۆ نموونە هەڵامەت ئینفلوەنزا ئەم کۆرۆنایی کە ئەم چەند ساڵە هەبووە و ئیستاش بەردەوامە ئینجا هەستیاری لووت ئەتوانین بڵێین یەک تەقسیم سێی مرۆڤ لە جیهانا هەستیاری لوتی هەیە ئێمەش هەروەها. ئەم هەستیاری لوتە چیە دکتۆر نیشانەکانی؟ نیشانەکانی یەکێ لەوانە لوتگیرانە، ئاوی لوتە، تەڕایی لوت، پژمین، ئینجا ئەگەر بچێتە خوارەوە بێ بە کۆکین، ئەگەر هەستیاریەکە زۆر زیاد بکا بۆ ماوەی دوور و درێژ بخایەنێ لوتخوران بۆ نموونە ئینجا ئەبێتە هۆی هەوکردنی لوت. هەستیارییەکە ئەگەر بۆ ماوەیەکی دوور و درێژ بمێنێ ئەبێتە هۆی هەست هەوکردنی لووت، هەوکردنی لووت بە ڤایرەس بێ یا بە بەکتیریا. ئەگەر ئەوەش درێژەی کێشا ئەبێتە هۆی هەوکردنی جیوبەکانی لووت، گیرفانەکانی لووت. تەبعەن ئەمانە هەنگاو بە هەنگاو گیرانی لووت زیا ئەکات. خۆ ئەگەر ئەوەش بەردەوام بێت ئینجا زیاگۆشتی ناو لووت. زیاگۆشتی ناو لووت هۆکارێکی زۆر سەرەکییە بە قوەتە بۆ بۆن نەکردن بۆ چونکە ئەو شوێنەی کە دەماری بۆنکردنی تیایە لە بەشی سەرەوەی لووت بە تایبەتی زیا گۆشتەکانی لووت لە ناو ئەو شوێنە دروست باش دکتۆر کە بۆن نەما تامیش نامێنێ واتە ناتوانین باسی بۆن بکەین باسی تام نەکەین وانە؟ هەموو کات ئەبێ هەردووکی باس بکرێت چونکە شتێک هەیە نازانم زۆر جار باسەکە دەڵێم سێ پەنجەیە گەر ئاوا لێ بکەی بۆ نمونە ئەمەیان بۆ گوێیە ئەمەیان بۆ لوتە ئەمەشان بۆ دەمە وانە ئەم سیانە بەیەکەوەن یعنی ئێستا پێم وابێ بۆن و تامەکە تۆزە زیاتر برای یەکن زیاتر وانە تۆزە ئەمەیان ئەبێ بە زڕ برا. ئەوە ئەگەر گوێ ئەگەر باسی شتێکی خۆش بکرێت و لەبەر چاو نەبێ یا بۆنی نەکەی یا تامی نەکەی ئەوە شەر ئەوە گوێی نایات باشە چ کاتێک مرۆڤ ینی هیچ کاتێک هەیە بڵێ بەس هەستی بۆنکردنم لە دەستداوە تامکردنم کێشەی نییە شتی وا هەیە؟ بەڵێ بەڵام چۆن؟ بەڵام کە هەستی بۆنکردن لە دەست ئەیەی هەستی تامکردن لە شوێنی خۆیەتی بەس کەمتر هەستی پێ ئەکەی. کەمتر ئەگا بە مێشک؟ بەڵێ بۆ نموونە ئەو کەسەی کە هەڵامەتی هەیە لوتی بە تەواوەتی گیراوە بۆن ناکا سەیرەکا تامی خواردنەکەش ئەو تامەی جارانی نییە چونکە لەزەتی خواردن لە تام و بۆنایە بەڵام بۆنەکە سەرەکیە ڕاستە تامەکە کەمتر. باشە دکتۆر ئەو کەسانەی باست لەوە کرد وتت گیرانی لوت یەکێکە لەو هۆکارانەی کەوا کاتی تر هەستی بۆنکردنت لاواز بێ و نەومێنێ ئەی زۆر کەس هەیە ئەڵێ لوتم نەگیراوە هەڵامەتم نیە هیچ کێشەیەکم نیە بەڵام هەستی بۆنکردنم باش نیە ئەی ئەمەیان بۆ؟ قسەیەک هەیە گوایە مناڵ کە لە دایک ئەبێ بۆنکردنی لە ساسە هەموو ساڵێک لە سا یەک لەوانەیە لە دەست دات بە سروشتی. لەوانەیە یان لە دەستی ئەیا دکتۆر لەوانەیە یان لە دەستی هەمووی research ە کراوە توێژینەوەیە کراوە ئەوە بخەینە ئەو لاوە بەڵام ئەبێ هۆکارێک هەبێ بۆ ئەو کەسانەی کە کەمتر بۆنەکەن و لەو کەسانەی کە بە ئاسایی بۆنەکەن. هۆکارەکە لەوانەیە ئەو کەسە کە کەمتر بۆنەکات گرفتێکی بە جۆرێکی هەبێ لە ناو لوتیا کە ئەو بۆنەی لە ناو هەوایە بە تەواوەتی نەگاتە ئەو شوێنەی کە ئیدە. شتێکی تریش هەیە بۆن کردن وەکو هەندێ هەستی تر نییە ئەگەر بە تایبەتی بۆنی ناخۆش ئەو کەسانەی کە لە شوێنێکا ئیشەکەن کە بۆنی ناخۆشیان هەیە تایە بە بەردەوامی ئیشەکەن هەستی بۆنکردنەکەیان بەو جۆرە نابێت کە ئەو کەسەی بۆ ئەوەڵجار ئەچێتە ئەو شوێنە بۆ نمونە ئەو کەسانەی کە لە شوێنەکە ئیشەکەن کە مەوادی کیمیاوی تایە ئەو کەسانەی کە لە شوێنی بۆگەنا ئیشەکەن وەکو زێراب و ئەوانە کە ئیشی بەردەوام ئەکەن ئەو هەستە ناخۆشەیان بەو جۆرە نامێنێ. ئەوە لوتیان پڕ ئەبێ دکتۆر ئەو شتە ڕاستە ئەڵێ لوتی پڕ بوە لەو بۆنە بۆیە زۆر هەستی پێ ناکا؟ بە کوردی وای پێ بە کوردی وای پێ بە کوردی وای پێ ئەڵێ. ئەها بەڵام لە زانستا چییە ئەمە کەڵەکە ئەبێ؟ هەیە بەڵێ هەیە بەڵێ لە زانستا هەیە ڕاهاتن لەسەر ئەو بۆنە. ڕاستە. بەڵام بۆ بۆنی تر سروشتی ئەبێ. باشە دکتۆر بۆن نەکردن هیچ پەیوەندیەکی هەیە بە مێشکەوە بۆ نمونە ئەگەر هیچ گرفتێک لە مێشکا دروست بێ و هەستی بۆن کردن لاواز بەڵێ کات؟ هەستی هەیە وەکو باسم کرد دەماری ژمارە یەکی مێشک بەڵێ. کە ئیشەکەی بۆن کردنە ئەو بۆنە لە هەواوە وەرەگرێ ئەبێ بە تەزوویەکی کارەبا لەو ڕێگەیەوە ئەچێ بۆ سێنتەری بۆنکردن لە ناو مێشکا زور زۆر لە کێشەکانی ناو مێشک ئەبێتە هۆی ئەگەر بیە لە سێنتەری مێشک بۆنکردن لە ناو مێشکا یا لەو دەمارەی کە ئەڕوا بۆ نموونە جەڵتەی مێشک بۆ نموونە هەوکردنی مێشک دوومەڵی ناو مێشک جەراحەت کۆبوونەوە و زەخت ئەچێتە سەری ئەمانە بۆی هەیە ئەگەر لەو ڕێڕەوە کاریگەر بێ یا لە سێنتەرەکە بەڵێ بۆن کردن تێک باش دکتۆر وتت توێژینەوە هەیە ئەڵێن لە سایەیەک لە مناڵیەوە هەستەکان لە دەست ئەیا لە کوردەواری خۆمانە ئێستا ئێستا خۆمان ئەڵێن گۆشت تامی جارانی نەماوە شوتی تامی جارانی نەماوە ئەمە ئەمەیە ئەم ئەم بابەتەیە لە دەستمان ناوە ئەو هەستەوەری پێڵێن لیکە ڕژێنەکان و تام و بۆنەکان لە دەستمان ناوە بەهۆی تەمەنەوە ئەگینا ئەو شووتی و گۆشتە هەمان تامی. ساڵانی 20 و سییەکانە بەڵام ئێستا شتێکی ترە. هەردووکی ڕاستە. هەردووکی ڕاستە. هەردووکی ڕاستە. یەکەم کە مرۆڤ چۆ تەمەنەوە وردە وردە هەستی بۆنکردن بە تایبەتی ئنجا تامکردنیش کەمەبێتەوە و لەزەتی خواردن لە تام و بۆنەکایە بەڵام وەکو ئاشکرایە تەبعەن خواردەمەنی ئێستا ئەوەی زوربەی کە پێ ئەگەیەنرێ بە تایبەتی نەباتیەکان کە بە سەمادی کیمیاوی ئەوانە زیاتر زوو گەورە ئەبن و پەروەردە ئەکرێن ئەو تام و بۆنەی جارانی کەمتر بۆتەوە بەڵام تەمەنیش بەشی خۆی دەبەخشێت. باشە دکتۆر هیچ تێستێک هەیە کە دەریخا ئەم کەسە هەستی بۆنکردنی لاواز بووە گرفتێک لە هەستی بۆنکردنیا هەیە هیچ جۆرە تێستێک هەیە لای ئێوە لەسەر ئەم بابەتە بکرێت؟ ئەتوانم بڵێم ئەم شتانە هەر بە وەرگرتنی مێژووی نەخۆشیەکە زیاتر هەستی پێ ئەکرێ تێست هەیە بەڵێ هەندێ مەوادی کیمیاوی زۆر بۆنی بەقوەتە کە ئەهێنرێ بۆ لای لوتی نەخۆشەکە پێی ئەوترێ ئایا هەستی پێکەی یا هەستی پێ ناکەی وەکو یەکێ لەوانە مادەی ئەمۆنیایە یا ئەم حامزی کبریت و شتانەی کە بۆنی زۆر زۆر بەقوەتە یا بۆنی بەکارهێنانی عەتر ئەو جۆرانەی کە زۆر بەقوەتە لەوانەیە بەکار بهێنرێ بەڵام زیاتر ئێمە قسەی نەخۆشەکە وەرەگرین ئینجا با بینە سەر ئەوەی کە شەرت نییە مرۆڤ کە تووشی کێشەیەگە بێت کە بۆن نەکا بەڵکو بۆنکردنەکەی تێگەچێت هەندێ چار هەندێ جار بۆنکردنەکەی سروشتی نابێ بەتایبەتی ئەم فەترەی کۆرۆنایی کە هەبوو زۆر نەخۆش ئەهات ئەیوو دکتۆر خۆزگە بۆن من هەر نەکردایە بەڵام بۆنی ناخۆش ئەکەم بەعزە جارێ ئەیوت کە یعنی خواردن یەتە بەردەم ناتوان بیخۆم لەبەر ئەوە ئەو بۆنە ناخۆش ئەکەم یعنی تێکچوونی بۆنیش ئەتوانین بڵێین بەشێکە لەم کێشەی کە بۆن نەکردن. باش دکتۆر ئەو جگە لە نەخۆشیەکان و ئەو هۆکارانەی باست کرد بۆنکردن و تامکردن لە کەسێکەوە بۆ کەسێکی تر بۆ جیاوازە یانی بۆ نمونە ئەگەر بریا تۆژینەوەیەکە بوایە ئێستا بمانکردایە بۆ نمە من و لانە زۆر جار میوەیەکە خۆی من میوەکەم زۆر لا خۆشە ئەو ئەڵێ وەڵای هیچ تامیکی نییە یانی لە کاتێکا ڕەنگە هەردووکمان هیچ کێشەیەکی ئەو بابەتانەمان نەبێ مەبەستەکەم لەوەیە ڕێژەییە یانی لە کەسێکەوە بۆ کەسێکی تر بۆنکردن و تامکردن ڕێژەییە یان نا؟ ڕێژەییشە و شتێکی تریشە. چییە؟ هەموومان هەندێ شت حەز لێ ئەکەین هەشتێ شت حەز لێ ناکەین. لەوانەیە ئەوەش دەوری هەبێ بەڵام. ناتوێ بگا بە مێشکت ئەو تامە. بڕیارت داوە. وەکو چۆن یەکێ خواردنێکی تایبەت زۆر حەز لێ ئەکا ئەوەی تر بە هیچ جۆرێ حەزی لێ ناکا، زۆر حەز باشە لە دکتۆر بۆنەکەشی ناکا. هیچ هۆکارێک هەیە کە وات لێ بکا ئیتر بە تەواوەتی هەستی بۆن کردن لە دەست بەی بۆ نموونە من زۆر کات بیستومە ئەو کەسانەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون باسیان لەوە کرد لە دوای ئەوەی کە ڤایرۆسەکەیان تێپەڕانوو تاوەکو ئێستاش هەستی بۆن کردنیان بۆ نەگەڕاوەتەوە. ئەم فەترەی کۆرۆنایە زەرەری زۆریە لە بۆن کردن بەڕاستی یانی نەخۆشێکی. باشە دکتۆر ئەو ڤایرۆسە قسەژەکەی بۆ یا لە هەستی بۆن کردن بە تایبەت؟ ئەو خەلایانە ئەکوژێ یانی عەسەبەکە ئەگەر زەعیفی بکا لاوازی بکا پاش ماوەیەک هەستەکە ئەگەڕێتەوە ئەگەر بە تەواوەتی لە ناوی بەرێ هەستەکە ناگەڕێتەوە عەسەب ڕەگ دەمار لەو جۆرە کە وەکو کارەبا تەزووی کارەبا ئەیگەیەنێ بە سێ بۆ نموونە ئێمە چاو ڕووناکی ئەبینێ بەڵام یعنی وردەکاری ناکە ئەم ڕووناکیە ئەبێتە بۆ نموونە ئەو وێنەی کە لەبەر دەمان لە ناو مێشکە سێنتەری مێشک ڕوونی ئەکاتەوانێ کە ئەو ڕووناکیە چییە هەروەها تام و بۆنکردنیش ئەمە لە لوتەوە ئەیگەیەنێ بۆ سێنتەر، سێنتەر قەرار ئەیا ئەم بۆنە چیە و چی نیە، بۆنی خۆشە، بۆنی ناخۆشە. ئنجا هەندێ جار کە ئەڵێین لەوانەیە هەستیاری بێ، هەوکردن بێ، ئەم ڤایرەسە بێ، هەرچی شتێکی تر بێ، لووتگیران بێ، بەڵام هەندێ جار بەعزە هەوکردنێکی ناولووت هەیە کە پێستی ناولووت پووچەبێتەوە. هەستی دەمارەکانی پوجەبێتەوە، دەماری خوێن، دەماری ڕەگ، دەماری خوێنبەر و خوێنهانین، لەبەرئەوە پووچ ئەبێت کە پووچ بۆ هەستەکە ناگەیەنێ بە تایبەتی ئەوانە بۆ ماوەی دوور و درێژ هەستەکە دەکوتێ. باشە دکتۆر ئەم تەجمیل و جوانکاری لوتەش ئێستا خوا لە ئارایە زۆر کەس ئەڵێ لە دوای ئەوە هەستەکەم وەکو جاران بۆن ناکەم ڕۆڵی هەیە دەوری هەیە؟ ئیشکردن بۆ جوانکاری لوت تۆزێ دوورە لەو شوێنەی کە هەستیاری بۆنکردنی تیایە. باش. هەستیاری بۆنکردن لە قاعیدەی جومجومایە. باشە واتە ئەکرێ با بەشی بە دەرەوە زمانێکی تر بڵێین لەم بەشی بەشەیا بەش نییە نەخێر تۆزە زیاتر لە نەخێر ناوەوەیە. بۆ ناوەوەیە. باشە. جوانکاری لوت نابێت نابێ ببێتە هۆی ئەوەی کە بۆن لە دەست با بەڵام ئەگەر ببێتە هۆی ئەوەی کە لوتگیرانی زۆر دروست ببێ چونکە بە تایبەتی کە ئەڵێین جوانکاری لوت ئێمە جوانکاری دەرەوە بازەکەی لەبەر ئەوە لەوانەیە هەندێ نەخۆش کە ئەبینرێنەوە دوای جوانکاری باسی ئەوە کەن کە دوای جوانکاریەکە لوتگیرانی زۆریان هەیە لەوانەیە تا ڕادەیەک ئەوە بۆنکردنیان کەم ببێتەوە بەڵام بە جۆرێکی تر نەخێر. باشە دکتۆر بۆ ئەو دایک و باوکانەی کە تازە مناڵێکی تازە لە دایک بوویان هەیە زۆر کات بیستومانە و بینیومانە ئیتر مناڵەکە کە لە دایکە بێت دایکەکە ئەو عەترەی کە خۆی ڕۆژانە بەکاریێنێ ئەو بۆنی کە بەکاریێنێ لە خۆیاڵێ بالوتی مناڵەکەم لەگەڵ ئەو بۆنایە ڕابێت ئەمە ئەو بۆچوونێکی تر هەیە ئەڵێ بە هیچ شێوازێک ئەو بۆنە قورسانە بەکارمەهێنە چونکە مناڵەکەم وەکو ئاری لە سەرەتایە باسی لێوە کرد ئەڵێ بە بۆ نەکەوێ مناڵەکەم ئینجا ئەمەوێت تۆ وەکو پزیشکێکی بە ئەزموون و شارەزا ئەم دوو بابەتەمان بۆ یەکلایی کەیتەوە بۆنەکە لە خۆمان بین و بۆی مناڵەکە ڕابێ یاخود نەخێر لە خۆمانی نین چونکە بە بۆن کەوتن هەیە. جارێ بە بۆن کەوتن ئەو شتە بە گوێرەی زانست بەو جۆرە نییە کە جاران باس ئەکرا. باش. جاران کە دکتۆر نەبوو، دەرمان نەبوو، زانست نەگەیشت بۆ لای ئێمە یا پێشکەوتوو نەبوو لە هەموو جیهانا زۆر شت باس ئەکرا کە دوور بوو لە زانستەوە لە ناچاریا تەبعەن. زۆر دەرمانی کوردەواری باس ئەکرا کە دیسان بێ کەڵکە بۆ ئیستا نابێ بەکار بهێنرێ. ڕاستە هەندێ باشتر وایە کە بۆنی زۆر بە قوەت بەکار نەهێنرێت. لەوانەیە ئەو مناڵە خۆی مەناعەی جسمی مناڵ هەتاکو نزیک ساڵە وەختینە بە تایبەتی ئەوەڵ شەش مانگ مەناعەی لە دایکەوە وەرگرتووە دوایی وردە وردە خۆی بەرەنگاری مەناعەی جسمی خۆی وردە وردە دروست ئەکا لەوانەیە هەندێ بۆن ئەگەر زۆر بەقوەت بێ کاریگەری هەبێ لەسەر مناڵەکە بەڵام مومکینە بەو دەرەجەیەش نییە کە خەڵک بەو جۆرە تەسەوری یا ئەکا. واتە لە زانستا شتێک نییە بە بۆن کەوتن بێ یان ئەمە ناوەکەی لە کوردییا بۆمان دۆزیوەتەوە شتێکی ترە خۆی لە ئەسڵا بە بۆن باشە کەوتن نییە. بە بۆن کەوتن نییە باشە دکتۆر چ کاتێک هەستی بۆنکردن و تامکردن بە تەواوەتی تا چەنێک بخایەنێت ئەو کەسە ڕەنگە بمرێت چونکە یانی مرۆڤ نازانم ئەگەر هەستی بۆن و تام نەمێنێ مرۆڤ ئەمێنێ؟ بەڵێ. تا چەنێک ئەتوانێ بمێنێ؟ کێشەی نییە؟ کێشەی نییە. هیچ کێشەی نییە؟ بەڵام تام ناگا خۆشی تام و بۆنەکە نامێنێ. من نەخۆشم هەبووە ئەڵێ لەوەتی هەم من بۆنم نەکردووە لەوەتی بیرم یە لەوەتی هەم من بۆنم نەکردووە. باش. تەمەنی شەست حەفتا ساڵیش. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر وەکو کۆتا پرسیاری من بە شێوازێکی گشتی ئەگەر کەسێک هەستی بۆنکردنی لەدەست یابێت بێت بۆ لای بەڕێزتان بە دڵنیایەوە بەپێی هۆکارەکان چارەسەرەکان ئەگۆڕێ بەڵام هیچ ڕێنماییەک هەیە کە کەسەکە خۆی ئەنجامی بات بۆی دووبارە هەستی بۆنکردنی بۆ بگەڕێتەوە جگە لە دەرمانە پزیشکیەکان کە ئێوە بۆی ئەنووسن؟ بە تایبەتی ئەم ڤایرەسەی کە ئەم چەند ساڵە بڵاوە و بۆتە هۆی ئەوەی کە دەماری بۆنکردن لاواز ئەکا یا ئەیمرێنێ. بەڵێ. ئەگەر لاواز کردن بێ بە بێ دەرمانیش هەندێ ئێمە هەندێ دەرمانی بۆ بەهێز کردنی دەمار بۆ نەخۆش ئەنووسین وەکو یاریدەدەر ئەگینا ئەگەر لاوازی بێ بۆی هەیە پاش چەند مانگێک بگەڕێتەوە هەندێک کەس لە پاش سێ مانگ ئەگەڕێتەوە هەندێک کەس دوای شەش مانگ ئێمە چاوەڕێەکەین تاکو ساڵێک زوربەی نەخۆشەکان ئەگەر لاوازی بێ تام و بۆنیان ئەگەڕێتەوە ئەگەر بە تەواوەتی لە دەستیان نابێ کە ئەو نەخۆشانە زۆر کەمن. ئەوانە ناگەڕێت. زۆر باشە دەست خۆش بێت دەست خۆش دکتۆر دکتۆر گیان گیان زۆر زۆر سوپاس سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت سپاس ماندوو زۆر نەبی بەخێر بێی دەست خۆش. هیوادارین کەس توشی ئەو حاڵەتە نەیەت و سوودیان لەو زانیاریان و ڕێنمایانە وەرگرتبێ کە دکتۆر محمد جەزا باسی بەو کرد. هیوایەین دووبارە.